سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe Photoshop لە خزمەتی ئەوی بەڕێز و زێدە خۆشەویست و وەروە حەشێک لە گوڵ و ڕێحان و باغ و بیستاندا خۆشەویستان ئێمە بەخێرهاتنێکی گەرمی چەند بارە و دەبارە و سەدبارەی هەموو بەڕێزانەمان کردووە کە تازە هاتنە وەکو فێرخواز لەگەڵ ئێمە لە کۆرسەکاندا بەردەوامن بەڕاستی ئێمە زۆر دڵمان پێیان خۆشە هەموو سەرە سەعاتێک ئێمە حەزمان لێیە جارێک بەخێرهاتنیان بکەین، بەڕاستی بە هەبوونی ئەوان زیاتر گوڕ و تین بە ئێمە دەبەخشێ هەبوونی ئێوە بە عام بە شێوەیەکی گشتی و هەر هەبوونی فێرخوازی تازەش ئێمە زیاتر و زیاتر جۆش دەداتن لەسەر ئەوەی کە بەردەوام بین لە خزمەتکردنی چینی فێرخوازان لە گشت تەمەن و ڕەگەز و وەروەها لە گشت ئاستێکدا. خۆشەویستان ئەوەی کە جێگای دڵخۆشییە ئەوەیە کەوا ئێستا کەسانێک هەنە زۆر بە جدی حەزیان لێیە فێرە graphic design بن وەکو پیشەیەک و وە هەروەها وەکو شتێک زیادکردن لە خەرمانەی CV و وە هەروەها ژیانی خۆیاندا ئەوە زۆر زۆر جێگای دڵخۆشیە کە چینێکی زۆر خەڵکی هۆشیار بۆتەوە بەرامبەر ئەم بوارە ناوازەیە کە بەڕاستی لەگەڵ ئەوەی کە مێشکت ماندی دەکات بە ئیشەکە بەڵام لە هەمان کاتدا نەفسیەتت مورتاح دەکات لە ڕووی دەروونیەوە زۆر زۆر هادئ و هێور دەبیەوە دەبیە کەسێکی زۆر جیاواز لەبەر ئەوەی شتێک هەیە کاتەکانی خۆتی پێوە خەریک دەکەی کە دڵخۆشیت پێ دەبەخشێ. خۆشەویستان ئێمە لە نێو tool ەکانی Adobe Photoshop بەردەوام بووین ئێستا دێینە سەر tool ێکی تر کە برێن وانەی دێ یان یازدەیە یازدەیە وابزانام کە ئەمە باسی crop مان کرد لە وانەی ڕابردوودا کە لێرە خۆی حەشارداوە بەڵام هەموو جارێک ئاماژە بەوە دەکەین کە هەبوونی هەبوونی ئەم سێگۆشەیە بچووکە لێرەدا ئەم سەهمە بچووکە ئاماژە بۆ ئەوەیە کەوا هێشتان tool ی تر خۆیان حەشارداوە لەم بینەوە بەردەی ئێرە کە کلیکی لەسەر دەکەی دەبینی perspective مان هەیە perspective crop tool perspective crop tool ئایا با بزانین perspective crop tool چی لە هەگبەدا هەڵگرتووە بۆ ئێوە بەڕێز و خۆشەویست، زانینی ئەم tool انە و وەروە شێوازەکانی و چۆنیەتی کارکردنی ئەوەندە دەلالەت لەسەر پێشکەوتوویی ئێوە و کارامەیی ئێوە یانی full مەهارەیی ئێوە پیشان دەداتن لە چێندەرێ لە نێو بەرنامەی Adobe Photoshop دا. perspective با بزانین ئیشەکەی چۆنە کاتێک کە دەکەیتە perspective بڵین شێوازی شێوازی tool ی برین شێوازی ماوس بەم شێوەی لێرێ کەواتە تۆ دەتوانین بزانین چ پێ ئەنجام دەن من و منە من لێرە کلیچێک دەکەم ها ئەلێرەش کلیچێک دەکەم و هەروەها دەبینی یەک تۆڕ یەک تۆڕ وەکو تۆڕی چی وایە وەکو تۆڕی تائیرە وایە تائیرە وایە volleyball ی پێدەرن وەبزان بهین بە ئینگلیزی جا دێی ئەلم ئەم بەشانە ئەوانەی کەوا تۆ کلیکت کرد وەکو perspective یەعنی چ هاوسەنگکردنەوەی گۆشەکان هاوسەنگکردنەوەی گۆشەکان نمونە چۆن بتوانین ئەم پەرتووکە flattening بکەن بە شێوەیەکی flat و ڕاستەوخۆ نیشانی بدا لەگەڵ ئەوەی بە شێوەیەکی برین قەوس و نیشاندراوە لە وێنەکەدا کە ئێوە ئێستا دەیبینن ئینجا کاتێک کە تو لە ڕێی perspective دەتوانی full screen ی بکەی وەروا flat یش بکەی بۆ نمونە ئێستا ئەمن هەر سەرپێی enter ێکی بکەم تاوەکو مەوزوعەکە زۆر لە لای ئێوە ئاسایی ببێتەوە ڕۆن ببێتەوە زۆر clear بێ کاتێک کەوا enter ت کرد ئەم کتێبە هەڵ هەر هەر دەرەی کتێبیش نییە یەکسەر هەڵی دەگێڕتەوە وەروە flat ی دەکات و وەروە بەم شکل و شێوەی لێ دەکات کەوا ئێستا ئێوە لەبەر چاوانتانە زۆر okay ە جا خۆشەویستانی من ئەمە perspective ئەوەیە بتانی بەشێک لە وێنە flat بکەیتەوە وەکو خۆی لێ بکەیتەوە با ئێمە کۆنترۆل ئەبو زێدێک لێ بکەین وەکو خۆی لێ بکەینەوە. هەروەها بەڕێزان خۆشەویستان لێرە دەتوانین ئێمە بە شێوازی خۆمان ینی بە خۆمان واروەها پانیەکەی و درێژەکەی دیاری بکەین چەند بە چەند بێتن چەند بە چەند بێتن نمونە ئێستا ئێمە دەتوانین لێرە بنووسین هەشت ئین هەشت ئینچ واروە لێرە ژێ بنووسین بڵین پێنج ئین کەواتە پانیەکەی بریتی بێتن لە چەند هەشت ئینچ نا ئێستا عکس دەردەچین ئەمە بکەینە هەشت هەشت ئین یعنی ئینچ وەروە ئەمەشیان بکەین بە چار ئین چار ئینەکە نووسرا بەم شێوە کاتێکەوە تۆ perspective ی خۆت دەچێشیت و anchor point ەکان دەچەقێنی ئەو حەجمە وەردەگرێت کەوا تۆ لێرە بۆت دیاری کردووە کەوا کاتێک کەوا enter دەکەی بەم شکلی شێوەی کە ئێستا هەیە لەبەر دیدی ئێوە بەم شێوە دەردەچێت چونچێ تۆ لێروکانە هاتی perspective ەکەت دانا وەروە لێرە دەتوانی لە ڕێگەی ئەمە swap ی بکەی بیگۆڕیتەوە یعنی عکسی کەیتەوە ئەمجارە کۆنترۆل ئەبزێدێک لێ بدەین swap مان کرد ها ئەمە درێژەکەی بێ جێ پانیەکەی پانیەکەی بینە جێ درێژەکەی زۆر بە ئاسانی تۆ دەتوانی ئەم کارەش ئەنجام بدەی شتێکی زۆر زۆر ئاساییە ئەگەر تۆ بتەوێ ئەنجامی بدەی. ئەم جارە ئەگەر بیکێشینەوە enter بکەین دەبینی شکل و شێوەکەی دەگۆڕێ بەم شێوە لێ دێتن زیاتر گرنگی بە پانیەکەی دەداتن کە هەروەکو لەبەر چاوی ئەوەیە ئەگەر ئێستاما کۆنتترۆل ئەبوو زێدمان لێدا گەڕینەوە سەر باری ئاسای بابینە سەر فۆتۆیەکی تر وێنەیەکی تر ئەو جارە تۆ لێرە دەتوانی حەجمێک هەڵبژێریت و resolution و دیقەکەشی لە بۆ دیاری بکەی نمونە جا بەڕێزان خۆشەویستان تۆ دەتوانی بە خۆشت ڕێژەیەک بنووسی پیکسڵاتەکان بنووسی بڵێ بەم شێوەیە بۆم perspective کە بەو چوارچێوەی کە من بۆتی دادەڕێژم نمونە ئێستا تۆ لێرە بنووسی 3000 پیکسڵ بیتن وەروە لەولاش بنووسین 2000 پیکسڵ بی 2000 و لێرەش بنووسین 150 بی دیقەکەشی resolution ەکەش دەتانی بنووسی ئەوە شەرمیمە بەڕاستی کاتێکەوە تۆ لێرە کلیک دەکەی و anchor point ەکانی خۆت دادەکوتی enter دەکەی ڕێک بەو حەزمە دەردەچێتن کەوا تۆ لێرە پێت داوە جا دەتوانین دووبارە control Z لێ بدەین و بەم شێوەیە تۆ دەتوانی دیقەکانی خۆت هەڵبژێری ئەلێرەش دەتوانین clear ی بکەین و ڕەشی بکەینەوە هیچ شتێک نەمێنێتەوە کەوا شایانی باس و گفتوگۆ بێ وە هەروەها بەڕێزان خۆشەویستان لێرە چیمان هەیە ئێمە لێرە front یشمان هەیە کاتێک کەوا تۆ front دادەنێی یەکسەر کە front ت لێدا دیقەی ئەو ڕسمە یان ئەو ڕسمە هەر وێنەیەک لە وێنەکانن کە لێرە لە وەکو tab کرایتەوە لە بۆ دیاری دەکاتن پێت دەڵێ دیقەکەی ئەوەندەیە برێن درێژی و پانیەکەی ئەوەندە پیکسڵەیە و دیقەکەشی 72 وەکو resolution ە کاتێک کەوا تۆ دێتەوە سەر وێنەکەی خۆت ئەوەی قەدیمەکە ئەگەر بتێ perspective ئەنجام بدەی لەبەر ئەوەی لە لای پێشتر front ەکەت داگرت و دیقەکەی دایە و دیقەکەش لە نێو پەنجەرەکاندا ئامادەیە کەواتە ئەو جارە تۆ enter بکەی ئەو ڕسمە perspective ی لێ دەکرێ ڕێک وەکو چێ ئێستا با control zero چ لێدەم پیشانمەمدا ڕێک بە گوێرەی دیقەی ئەو وێنەیە کە ئێمە دامان نابوو تەمەشا دەکەی دیقەی وەی لەگەر دیقەی وەی ئەگەر ئەمە front ی وەی دابگرین لێرەش front دابگرینەوە دەبینی بە هەمان شێوەیە و هیچ فەرقێکی ئەوتۆی نییە تقریبا لە ئێمە لە crop ی شتێکی وامان هەبوو front مان هەبوو وەروە ئەمەش clear ە وەکو وسمان وتمان دەتوانین clear ی لبێت و ڕەشی بکەیتەوە ئەمە show grid ەکان ئەگەر دەتوانێت برێن ئەگەر بتێ grid ەکان یان برێن ها تۆڕەکەی ناوی پیشان بدە یان پیشان نەداتن ئەمە ئەگەر دادگر پیشان دەدا ئەگەر لاشت برد و نیشانی ناداتن خۆشەویستان ئێوە دەتوانن بە هەموو شێوەیەک ڕۆژانە ڕۆژانە نا دوو ڕۆژ سێ ڕۆژ جارێک ینی سەیری وانەی نوێ بکەن لە کەناڵی بیرۆکەدا بەڕێزان جا ئازیزان لەبەر ئەوەی فێرخوازێکی زۆر داوایان کرد کە پرۆسەی وتنەوەی وانەکان و تۆمارکردنی وانەکان کەمێک خێرا بکرێتن بۆیە ئێمەش لە لەبەر دڵی ئێوەی خۆشەویست فێرخوازی خۆشەویست لەگەڵ ئەوەی کە ڕۆژانە سەرقاڵیەکی زۆرمان هەیە بە کاروباری ڕۆژانە و پەیداکردنی بژێوی ژیاندا بەڵام هەرگیزا هەرگیز ئێوەمان لە یاد نەکردووە هەروەکو ئێوەش ئاگادارن بۆیە ئێستا پرۆسەی تۆمارکردنی وانەکانمان خێراتر کردووە نزیکەی دوو ڕۆژ جارێک سێ ڕۆژ جارێک ئێمە بەوانەی نوێ و تازە دێنە خزمەتی ئێوە بەڵام ئەوە لەلایەن ئێمە و لەلایەن ئێوەش بەڕاستی ئێوە خۆشحاڵمان دەکەن ئەگەر بێت و activity تان هەبێتن لە نێو کەناڵی بیرۆکەدا بە subscribe کردنەکە بەڕاستی قچێک یانی جێگای ئەسەف و داخە کاتێکەوە تۆ دەبینی برین وانەکە سوودێک لێ وەرگرتووە شتێکی نوێ لێوە فێربووی بەڵام هەتاکو ئێستا بڵین ئەوە ئەو توانایان ئەو تاقەتە نەداوەتە بەرخۆت بەس کلیکێکی بەسیت بکەی بە subscribe دا کەناڵەکەی ئێمە subscribe بکەی یان لایکێک بکەی share ێ بکەی یان برادەرێکی ئەزیزی خۆت هەیە تاوەکو ئێستا ئاگادارت نەکردۆتەوە لەوانەیە لەگەڵ ئەوشدا کە ئەویش کوڵاوە زۆر حەز دەکاتن فێری ئەو بوارە بێتن کە graphic design ە جا خۆشەویستان چەند تێبینیەکی بەسیتمان بۆ ئێوە بەڕێز و خۆشەویست ئامادە کردووە لە پێناوی ئەوەی کە تۆ بتوانی ئەسپی خۆت یان هێستری خۆت یان سەیارەکەی خۆت تاو بدەی لە مەیدانی graphic design دا زۆر زۆر مهیمە بەردەوام بی بەردەوام بەردەوامی نەک هەر لەمە لە هەموو ئیشێکدا هەر گرینگە بەڵام تاوەکو تۆ بتوانی داهێنان بکەی ڕۆژانە شتی نوێ فێربی وەکو خاڵی یەکەم تێبینی یەکەم لە مەجالی graphic design دا تاوەکو بتانی خۆش خۆت بەرەو پێش بی ڕۆژانە لە نێو فۆتۆشۆپدا بوونت هەبێتن ئەگەر بۆ دەقەیەک بێتن و ئەگەر بۆ سەعاتێک بێتن نەک بڵێن هەفتەی یەک جار تۆ لاپتۆپی خۆت بکەیتەوە شتێک بکەیت دوو کلیکان بکەی و بڕۆی ئەوە مانای وای دەگەین تۆ ڕەغبەتت لەو بەرنامەیە نییە بەڵام لاپتۆپەکە خۆی بە تۆ شۆڕ کردۆتەوە و لە پارەت پێداوە هەشت وەرەقە حەڤ وەرەقە پێداوە ناعیلاجیکەوە دوو سێ کلیکان بکەی لەبەر دڵی بابت یان داکت یان لەبەر دڵی جیرانەکەی. ئەو بەرتان جا خۆشەویستان ئەمە تێبینی یەکەمە دووەمیان لە مەجالی گرافیک دیزایندا بەردەوام بەردەوام بە شتی نوێ ئەنجام بدا ڕەنگی نوێ بەکاربێنە color ڕەنگ و color هەریەکە لۆیە دەڵێن ئەلوانی نوێش بەکاربێنە و هەروەها تۆ چی بکە بڵێن فۆنتی نوێ بەکاربێنە حتا ئەگە بە فۆنتیش بی گۆڕانکاریەک بکە ئەگەر بە نقطەیەکی بی یعنی ئەمڕۆ ئیشێکت کرد بە شێوازێک و ستایلێک بەیانی ئەگەر بە یەک پیکسڵیش بێتن جیاوازی بکە کاتێک کەوا تۆ بە مروری زەمەن کارەکانی خۆت کرد و ئەرشیفێکت بۆ خۆت دروست کرد دەبینی کاری هیچ ڕۆژێکت بە هیچ ڕۆژێک ناچێت و بەردەوام تۆ لە بەرەو پێشچووندا بووی وەروەها خاڵ و تێبینی سێیەممان بریتیە لەوەی کە تۆ لە مێشکی خۆتدا بە شێوازێکی وەهمی client بۆ خۆت دروست بکەیت لەوانەیە ئێستا تۆ هیچ client ێک یان client ئەوە لە بۆ پۆزێ یانی مشتری بەس حەزیشمان لێ وەکو vocabulary فێربن چونکە زۆر جار دەبین نووسرایە client خوا دەبی client چی بی customer یان مشتری یان بە کوردی خۆمان نازانم هەر مشتریە مشتریەکە لە کوردیەکەی کوردی ترە یعنی فرۆشیار کڕیار ئێ جا خۆشەویستان لە مێشکی خۆت وا دابنێ نمونە ئەمڕۆ خاوەن کارێک هاتووە خاوەن کارێک خاوەن کۆمپانیایەکی نمونە بۆ ئەمڕۆ برێن ڕۆژانە گەر تۆ یان هەفتای جارێک یان شش مانگ جارێک شش ساڵ جارێک لە مێشکی خۆت وا دابنی نا قەزدم بەردەوامیە شش ساڵ جارێک پیر دەبی هەینی فۆتۆشۆپ version ی 36 دێ وا دابنێ برێن ئەوڕۆ مشتریەکت هاتووە خاوەنکارێکی بەڕێزە خاوەن شەریکەیە شەریکەی چی بێتن باشە با بڵێن خاوەن کارەکە ناوەکەم پێ برێن و بزەبت نازانم ئابرین مەکتەبەی هەیە برێن کتێبخانەی هەیە ها کتێبخانەی هەیە دەرێ بزنس کارتێکم بۆ دروست بکە لە بۆ کتێبخانەکەم جا ئایا تۆ بەس جارێ ئەگەر نازانی فۆتۆشۆپیش بەکاربێنی لە مێشکی خۆت لە مێشکی خۆت بزنس کارتێکی خۆ مێشک هیچی تێ ناچتن یعنی بزنس کارتێکی لێنی پێش چاوی خۆت ڕەنگەکە ڕەنگی مەکتەبی چۆن بیتن باشە با background ەکەی برین بۆ نمونە background ەکەی داری دابنێم لە بڕی مەکتەبە زۆر جار وایە لە دار دروست دەکرێ لە دار بیتن دوایە هێلێک ئەوها بیێنم لە ڕەفەی دار ها کە ڕەفەکان هەیە لە بین یەکتری بە داری سازی هێلەکەی لەوە دروستکەم و هەر لە مێش خۆما لە خۆم داونێ دوای ئەو لای ساز بێتن ئەو لای بکەمە ڕەنگەشکە text ەکەی ڕەنگی ئەو لای کە کرمانە سپی ڕەنگی پەڕبی پەڕی کتاب بیتن کە بزنس کارتە ئەو لای ڕەف وەکو ڕەنگی سادز لە بۆ لە بۆ چ بەکاردێتن برێن لە بۆ مەکتەبە ئەگەر مەکتەبەکەش لە ئاسن دروست کرابوو ئەوە پارچە plate ێکی بینە بۆ وێنە بنووسە plate یان بنووسە iron بینە لە لە ئەوەی لە گوگڵی search بکە برێن بۆ دەنووسی cupboard شتێکی وا دەنووسی wood cupboard شتێکی وا wood wood نەک wood جا قەزدم کەواتە لە مێشکی خۆت دوسێ شتت داهێنا لەو گۆڕە یان لەو گۆڕە لە بۆتات نمونە بڵێن background ەکەی پەڕی پەڕی کتاب بێ لایەکی لایەکی ئەوها دەکەیە قەوس لایەکی دەکەیە مەکتەبە دوایە text ەکەی چۆن دەنووسی دوای لە بنەوە چۆن چۆن بڵێن ڕقم تەلەفۆن و عنوان و ئەوانە دەنووسی کەواتە تۆ لەو گۆڕە بزنس کارتێکت دروست کرد وەکو شێوازی سەتایی بۆیە ئەم سێ خاڵێک کە ئێمە ئاماژەمان پێدا دەبنە هۆکارێک لە بۆ ئەوەی کۆ تۆ بتوانی لە مەجالی گرافیک دیزایندا ڕۆژ بە ڕۆژ شتی جوان و ناوازە بکەیت و وەهەروەها ئەمڕۆت باشتر بێ لە دوێنێ دوێنێش لە پێرێ پێرێش لە بەستر پێرێ جا خۆشەویستانی من ئەمە وانەی ئەمڕۆمان بوو لە ئاخیرەکەی تێبینیماندا چونکە بەڕاستی تێبینیەکانی زۆر گرینگە یعنی زۆر جار وایە تۆ شارەزاییەکی تەواوت هەیە شارەزاییەکی تەواوت هەیە لە بەکارهێناندا بەڵام هیچ بیرۆکەیەکت نییە بۆ دروستکردن بۆیە لەگەڵ ئێمە بە لە کەناڵی بیرۆکە بەردەوام بەردەوام بە وانەی تازە و واروا بە بیرۆکەی تازە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست دەبین subscribe لە یاد مەکە پێشەوەی بڕۆی لایک و share و comment بکار تێبینیەکت تێیە هەر ملاحەزەیەکت هەیە هەر notice ێکت هەیە ئێمە لە خزمەتتداین خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ خواتان لەگەڵ. تازەترین جۆری مایکی wireless بۆ مۆبایل و کامیرە گەیشت. شێوازێکی جوان و ناسکی هەیە لە بەکارهێناندا زۆر ئاسانە. کوالێتی دەنگی زۆر سافە و دژە ژاوەژاوە. بۆ هەردوو سیستەمی iOS و ئەندرۆید دەبێ. لەمەودوا بە بەرزترین quality دەنگی ڕاستەوخۆکانی خۆت بەڕێوە بەرە. دەتوانی بۆ هەموو جۆرە مۆبایلێکی smart بەکاری بێنی، هەروەها بۆ کامیرە و لاپتۆپ و desktop یش دەتوانی ئەم mic ە بەکاربێنی. لەسەر 40 جۆری جیاوازی گروپی frequency دەنگی کار دەکا، لەگەڵ هەموو ئامێرێکی جۆراوجۆری دەنگی بەکاردێ.